بێگومان چەندین ساڵە کوردستان چەندین ژنی بەتوانای لە بواری وەرزشا هەیە. بەڵام لە دوای وازێنان دەستی کەسیان ناگیرێکە وەکو ڕاهێنەر کار بکەن یاخود وەکو کارگێڕیەک لە نێو یەکێتی وەرزشەکان لە نێو یانە وەرزشەکانا کار بکەن. هەرچەند ئێستا یاسایەک هەیە ئەڵێ لە دانانی یانە وەرزشەکانا پێویستە دوو ئەفراد بوونی هەر هەبێت. بەڵام وەکو دەستەی کارگەران لە کۆی نۆ ئەندام تەنها دوو ئافراد بە بڕوای من کەمە پێویستە زیاتر بکرێ. ئەمە خاڵێکی تر ئەتوانم بڵێم بڕێک جار ئافرەتی شاڕادەیەک خۆی خەمساردە بەتایبەت زۆر ئافراد کە ئەسنە نێو ژیانی هاوسەرگیریەوە بە شێوەیەک لە نێو کای وەرزشەکە دوور ئەکەونەوە وەکو ئەوەی ڕەنگە ڕۆژێک لە ڕۆژان یاریگای نەبینی بێن. بەڵام لەگەڵ ئەوەشا ئەتوانم بڵێم یەکێتی وەرزشیەکان لە کاتی هەڵبژاردنەکانە ڕەنگە زۆرینەیان ئافرەتان ئاگادار نەکەنەوە. ئەگەر بڵێ نیمانە زۆر زۆرمان هەیە. تەنانەت ئەو دەستکەوتە وەرزشیانەی لەلایەن ئافرەتانی کوردستانەوە هەیە لەگەر ڕێزمە پیاوان بەدەستیان نەهێناوە. بەڵام ئەبینی کار بەدەست و باڵادەستیەکە بوو پیاوانە.